سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان فێرخوازانی بەرنامەی Adobe Premiere خۆشحاڵین کە ئەمڕۆ خوای گەورە تەمەنی داین لە وانەیەکی تازە لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست داین بەڕێزان ئازیزان ئێمە لە وانەکانی پێشووتر زۆر جار باسی ڕێکخراوەیی organization ی نێو پڕۆژەکانی Adobe Premiere مان کردووە زۆر ئێستاش باسی ئەوە دەکەین کاتێک کە تۆ فایلێکت ڕەش دەکەیتەوە یان کاتێک کە تۆ شوێنی فایلەکان دەگوازیتەوە چی بەسەر پڕۆژەکەت دێ ئەها ئێستا شتێکمان هەیە لە Adobe Premiere ئەگەر ئیشاڵڵە چونە نێو قوڵایی ئەو بەرنامەیە و ڕۆژانە هاموشۆتان لەسەر ئەم بەرنامەیە هەبوو شتێک dialog box ێک لە Adobe Premiere ەیە پێی دەوترێ offline dialog box ی offline ئەمە لە کاتێکدا ڕوودەدات کاتێک کە تۆ هەر فایلێکت ڕەش کردبێتەوە لە پڕۆژەکەی خۆتدا ڕووبەڕووی window ی offline دەبیتەوە ئەگەر هاتوو تۆ ئەو فایلت لە نێو پڕۆژەکەت بەکار هێنابێ یان ئەگەر هاتوو برێن شوێنی folder ەکان شوێنی ڤیدیۆیەکان شوێنی فۆتۆیەکان گوازبێتەوە بۆ شوێنێکی تر کە پڕۆژەکەت نەیبدۆزێتەوە یەکسەر ڕووبەڕووی dialog box ی window ی offline دەبیەوە جا ئەوەش تا حەدێکی زۆر معالەجەی هەیە کەوا چۆن چۆنی تۆ ئەو folder و فایلانەی کە شوێنت گواستۆتەوە بۆ شوێنێکی نادیار دووبارە لینکی پێ بکەیەوە بە پڕۆژەکەی خۆت ئێستا ئێمە پڕۆژەیەکمان هەیە برین بە ناوی learning under dash 12 ئەم سێ folder ە فایلەکانی نا ئەم سێ folder ەیە لەم پڕۆژەیە بەکار هاتووە جا گەر من بێم ئەلێرە ئەمە cut بکەم بیبەمە شوێنێکی تر یان شوێنەکەی بگوازمەوە ئەگەر ڕەشی بکەمەوە ئەوە دەبێت شوێنی پڕکەیتەوە بە شتێکی تر وە ئەگەر ڕەشیشت نەکردبێتەوە یان شوێنت گوازبێتەوە ئەوا زۆر بە شێوەیەکی ئاسان و سادە دەتوانی دووبارە لینکی پێ بکەیتەوە بە پڕۆژەکەت و دووبارە بیگەڕێنیتەوە بۆ مەعلومی بەڕێزتان بۆ ئەوەی مەوزوعەکە لە کن بەڕێزتان جوانتر بەیان بێ ئێستا من ئەو سێ folder ە بەکار هاتووە لە پڕۆژەیە لەو پڕۆژەیە شوێنی دەگوازمەوە cut ی دەکەم لێرە بڵێن ئاگام لێ نییە کە لە پڕۆژە وا دابنێن بەکارهاتووە هەر بیگوازمەوە هەنگاوێک دواتر ئێستا من بچم ئەو پڕۆژەی خۆم بکەمەوە برێن بێینەوە ئێرە double click لەسەر پڕۆژە بکەی یەکسەر دەبێتەوە شەر نییە Adobe Premiere یشت کردبێتەوە یان نا چاوەڕێ دەکەین تاوەکو پڕۆژەکە دەبێتەوە ئێستا چاوەڕێی Adobe دەکەین ئێستا وا هێواش هێواش دەبێتەوە ئەمە dialog box ی offline ە کە هاتۆتە پێش و پێت دەڵێ ئەو هەمووە فایلاتە لە پرۆژەکەت بزر بووە یەک بە یەک ناویان دەینێ هەروەها پێشووتر لە کامە folder بووە لە کوێ بووە ئەمانەت هەمووی پێ دەرێ و جۆریەتی فایلەکانیشت پێ دەرێتن کە لە چ جۆرێکە و بە چ ناوێکە و فۆرماتەکەی چییە یەعنی خەپسەیەک دروست دەبێت زۆر جار ڕووبەڕووی ئەم خەپسەیە بوویتەوە ئەوە قەزدم لەوەیە یەکسەر تۆ بزانی وچی ئەوە ئەو فلیمی حەمەدەمبڵی هەیە دەرێت حتمما بێ ئەدەب یەک ڕوویدایە ئەمەش حتمما شتێک ڕوویدایە هەنی حتمما کارێکت کە تۆ کردووە ڕەشکردنەوەیەکت کردووە گواستنەوەیەکت کردووە فایلەکانت ون بووە لە پرۆژەکەی بۆیە زۆر خۆت تێک مەدە زۆر زۆر ئاسانە ئێستا ئیشاءاللە بە گوێرەی توانا باسی دەکەین ئەمە ئەو فایلانەیە هەروەکو وتمان ناوەکانیتیان و جۆریەکانیتی دەرێ ئەوانەت هەموو لێ بزر بووە چەند خاڵێک هەیە پێش ئەوەی ئەم window یە شک بکەینەوە ئەلێرە file name ت active کردبێ باشە ئەوە file extension یش قەزدی وەبزان فۆرماتەکانە جۆریەتی فۆرماتەکانە کە تەحدید بکرێت لە بۆ دۆزینەوەی زۆر زۆر باشە و هەروەها ئەوە media starter ەکە لە چێندەرێ لە سپێ دەکا و و ئەلێرە هەندێک icon ی ترمان هەیە ئەمە دەتوانانی offline all ی بکەی یعنی لە کۆڵ خۆتی بکەوێ بەڵێ دەزانم ئەوانە بزر بووە بەس من نامەوێ بیان هێنمەوە دووبارە و ئەمەش دەتوانی ئۆفلاین تاک تاچ بکەیت تاک تاک ئەوەی ئۆفلاین کە ئەوەی ئۆفلاین کەی لەوانەیە بە خۆت بزانی ئیشت پێ نەبێت جارێ بۆیە ئێستا ئێمە بە cancel ی بکەین بزانین شێوەی فایلاتی ئۆفلاین چۆن چۆنیە. ئێستا بێینە سەر ئێرە دەبینین هەندێک لە فایلەکان هەیە چونچێ لە شوێنی تر هاتیەوە لە شوێنی خۆی ماوە وەکو ئەوە دەستکاری نەکراوە بەس ئەمانە کە بۆنە ئۆفلاین شێوەکەی گۆڕاوە ڕەنگیشی بووتە ڕەنگی سۆر. ئەلێرەش لەسەر پرۆگرام monitor یش نیشان دەداتن دەرێ فایلەکەت offline بووە و نەماوە ئەمە بەهۆی ڕەشکردنەوەیە یان بەهۆی شوێن گواستنەوەیە بۆیە ئەمانە بەو شێوەیە دەبینین هەروەها گەر ئەمە بکەینە لیست بین سەیری فایلەکان بکەین ئێستا تەمەشا بکەین بینە photo هەمووی عەلامەتی پسیاری هاویشتۆتە سەری یەعنی پێت دەڵێ کە ئەمانە بزر بوونە و لە شوێنی خۆیان نەماوە ئەجا گەر ڕەشت نەکردبێتەوە زۆر باشە و ئەگەر ڕەشیشت کردبێتەوە ئەوە دەبێ شوێنی بە فایلێکی تر پڕ بکەیتەوە کە بە خۆت پێت وایە دەتوانی شوێنگرەوەی ئەو بێتن. دەتوانی لەسەر هەر یەک لەم فایلانە کلیکی لای ڕاست بکەی یەکسەر بچیتە link media link media کە link media ت کردەوە پێت دەڵێ ئەمە فایلەکەیە و ئەوە ناوەکەیتی و پێشووتر لە هەمان شوێن لە شوێنێکی لەو شوێنانە بووە بۆیە با locate لێ بدەین ئێستا ئەوە locate مان لێ بدا یەکسەر دەچێتە ناو بەشە هاردەکە و دەچێتە شوێنی قەدیمی کە پێشووتر ئەوە لە کوێ بووە بۆیە ئێستا ئەگەر تۆ شوێنەکەی پێ دەزانی یان دەزانی بزەبت لە کوێندرەیە یا ڕاستەوخۆ دەتوانی بچێتە بچی بۆ سەر ئەو شوێنێک کە تۆ پێت وایە لەوێیە یان ئەلێرە تۆ search ێک لێ دەدەی search لێ بدەی بۆت دەگەڕێ یان ئێستا تو پێت وایە لە چێندەرە لە ناو learning پرۆگرامەکەی برێن learning Premiere ە و کە ئەم folder ە تەحدید کرد ئەم folder ەکان دەکاتەوە بە شێوەیەکی عام بۆت دەگەڕێ یان دەتوانی بڵێ ڕەنگە لە ناو بە شەهادی جێ بێ فراوانتر بۆت بگەڕێ یان ڕەنگە لە ناو برێن G بیتن یان لە ناو D بیتن بەس ئێستا من پێم وایە ئەلێرەیە شوێنەکەی پێدەست بەس نازانم لە ناو کامە folder ە بۆیە search ی لێ دەدەین بزانین چیمان بۆ دەکا ئەوەتا لە پاش search کە لێماندا ئەمانەی هەموو دۆزیەوە کە هەمان ناو و یان ڕەبتیان لەگەر یەکتری هەیە بەڵام ئەو فایلەی کە لێرە بزر بووە ئەم فایلە برێن ئێستا کە جا بەڕێزان بەم شێوەیە دوای ئەوەی کە search مان لێدا ئەو فایلەی کە ئێمە لێمان ونە و تەحدیدی دەکات و بەم شێوەیە okay بکەین ئەوە فایلێکمان بۆ recover بۆوە دووبارە بۆ هاتەوە هەروەها بە هەمان شێوەش دەتوانین ئێستا بڵێین بۆ ڤیدیۆ یەکسەر link media لێ بدەین یعنی یەک folder ی کامل یان یەک بینی کاملمان بۆ بێنێتەوە لەو حاڵەتە دەتوانین link media لێ بدەین بۆ ڤیدیۆش بگەڕین بەم شێوەیە link media لێ بدەین کە ئەم فایلەڵینە ئەم ڤیدیۆیە دیار نییە بۆ نمونە بمانەوێ ئەمە بێنینەوە شەکر بیرۆکە دووبارە locate لێ دەدەی دەزانی لە هەر کوێیەکە برێن دەزانی بچوویتە هەر کوێیەک یان copy paste ت کردیە یان برێن cut ت کردیە بزەبت cut ت کردیە بۆ شوێنێکی تر دەزانی شوێنەکە چێندرە یەکسەر search ی لێ بدە دووبارە بۆت دەبێنێتەوە ها بوو ئەومان نووسرا شەکری بیرۆکە هەرچەندە شوێنیشی گۆڕایە بەڵام زانیمان لە دەوروبەری چێندرێ okay لێ بدەین کاتێک کە okay مان لێدا بە کاملی بە کاملی برێن ئەم بینەت بۆ دێنێتەوە ها ئێستا ئەمەی بە کاملی هێناوە پاش ئەوەی link media مان لێدا چونکێ پێشتر شوێنمان گۆڕی بوو هەروەها لە sequence ئێستا بڵێین ئەم sequence ە link media لێ بدەین ئەگەر هاتوو ئێستا بەس بە sequence ەمان کاملە هیچ کێشەی نەمایە بەو شێوەیە هەموو فایلەکانی هاتوتەوە بزانین لێرە ئێستا ئەم وێنانە مایە بێتەوە یانی بەو شێوەیە لەگەری دەگەڕێی و ئەگەر دووبارە دووبارەی بکەینەوە هەروەها لە ئەمە هێنانەوەی تاک تاک بوو بەس ئەگە هێنانەوەی دەستە جەماعی ئێستا با خەزنی نەکەین دووبارە بیکەینەوە بینەوە ئێستا دووبارە پرۆژەکەمان بکەینەوە خەزنمان نەکردیە دووبارە دیسان داوا دەکاتن کە ئەمانە link media بکرێت تۆ ئێستا دەتوانی تۆ یەک دانە لەمانە بدۆزیتەوە یەک دانە لەمانە بدۆزیتەوە لە سەرەتا یعنی بگەڕێنەوە بۆ خاڵی سەرەتا هەموو ئەوانەی کە ونن ئەگەر لە هەمان شوێن بێ یان پەیوەندیان بە یەکتریەوە هەبێتن هەمویان دووبارە بۆ دەگەڕێن تۆ ئێستا locate ی یەک فایل لێ بدەین بدەین ئەو فایلەمان بۆ بگەڕێنێتەوە locate بگەڕین لەم folder ەدایە با search کا لەو فایلە ئەوە فایلەکەیە okay کەین. سەیر دەکەی کاملی کاملی پرۆژەکەی کە برێن ئەو فایلانەی کە بزر بوونیان پێکرا گواستراینەوە فۆڵدەرەکان هەموان دووبارە دێنێتەوە بە هەمان شێوەی پێشووتر هەموو فایلەکان هاتۆتەوە ئەمەش تەریقەیەکی تر بوو هەروەها دەتوانین لەسەر sequence یش ئەگەر هاتوو sequence ێکی کاملت لێ بزر ببوو make link media لێ بدەیت و دووبارە بەو شێوێ بگەڕیت و بهێنیتەوە ئەمە وانەیەکی تەکنیکی بوو زیاتر بۆ ئەو شتانەی کە لێت بزر دەبێ و دەتوانی بە شێوەی لینک بیدۆزیتەوە ئەگەر شوێنەکەت پێزانی ئەگەر ڕەشت کردبێتەوە دەتوانیت جێگرەوەی بۆ دابنێی. بۆیە بەڕێزان subscribe و لەیاد مەکەن تا وانەیەکی تر بەخواتان دەسپێرین و محاولە دەکەین لەمەودوا وانەکان خێراتر بکەین تاوەکو لە ناساندنەکان کۆتایی بە ناساندنەکان بێنین زیاتر بگەڕێن بچینە سەر بوارەکانی جێبەجێکردن و تەفەنونات و هونەریاتی ئەدۆ پریمێر.